نامن وسانە ماژابەوە دەکەن ئەو هێرشە ڕاوایەیان لایەنێکی سیاسی بۆسەر کەرکووک و فۆکس خستنەسەر یەکێتی نیشتیمانی و ئیداری پارێزگای کەرکووک کارێکی ناڕەوایە و دوورە لە ڕاستییەوە و ئامانجیشیان تەنها بۆ کەمکردنەوەی دەنگی لیستی سەوزا لە کاتێکدا ئەو کەناڵ و لایەنە سیاسیانە تۆمەت و هەوڵی بێهودەی لە کەدارکردنی ئیدارەی شارەکە دەدەن. دانیشتوانی شاری کەرکووک قۆناغی پێشکەوتن و ئاوادانکردنەوەی شارەکە با قۆناغی زێڕین ناو دەبەن. کاتێک باسی کەرکووک دەکرێت رەنگی سەوز و دەنگی سەوز دێتە ئاراوە. ئەمە شوای لە نەیارانی یەکێتی و کەرکووچەکان کردووە هەموو پلانەکانیان بۆ شێواندنی ڕاستیەکان و چەواشەکاری بخەنەگەڕ با تایبەتی لە دەرەوە و بەبێ ئەوەی سەردانی کەرکووکیش بکەن لە ڕێگای بەشێک لە ڕاگەیاندنەکانەوە کەوتوونەتە وێزەی کەرکووک و ئیدارەکەی و بەکەمتەرخەم ناو دەبەن. ئەمە لە کاتێکدایە ئەو ئیدارەی ئێستا دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک سەرپەرشتی دەکات و با گەواهی سەرجەمپێکادەکانی شارەکە لە مێژوویدا با قۆناغی زێڕین دادەنرێت. ئەو هەڵمەتی بانگەشە چاواشەکارانی کە دژی یەشێتی نیشتیمانی کوردستان و کەرکووک و بە تایبەتی بەڕێز نەجمەدین کەریم ئەکرێت لە کەرکووک بە تەسەوری من کۆمەڵە فۆکاری هەیە. یەکیانەوەیە کە ڕێندانەوەی واقعی ئەو سیاسەتەیە کە هێزە سیاسیە نەیارەکانی یەشێتی نیشتیمانی کوردستان بەرامبەر یەشێتی و لیستەکانی و کاندیدەکانی ئەیکەن بە تایبەتی لە کەرکووک. دومیش ئەوەیە کە ئەیانەیە بە هەرچی شوکڵێک بێ یا بە هەرچی ئەوەیە بێ بە تەسەوری من خەڵک چاوەشە بکەن و بە تایبەتی کە ئەوان لەوە تێگەیشتوون کە کەرکووک یەکێکە لە شارە بەهێزەکان و نفوذ و پێگەی یەکێتی نیشتیمانی کوردستان، باگراوەندی مێژوویی هەیە و ناتوانن ئەم باگراوەندە مێژوویی ئەم شۆڕشخەوات قوربانیدانی لەدەست دەبێنن. لە ڕاستیا لەبەری ئەو ڕاگەیاندنانە بە پلەی یەکەم ئەم ئەجەندایەکی سیاسی جێبەجێکەن، یعنی ڕاگەیاندن بەداخەوە لە بەشێوەی گشتی لە کوردستان و بە کەرکووکیشەوە ڕاگەیاندنێکی سیاسی ئاراستەکراوە. بۆیە کە سەیری کاری ئەو ڕاگەیاندنکارانە دەکەین کە فۆکسیان خستووە سەر کەرکووک، سەر خزمەتگوزارەکانی ئیداری کەرکووک، سەر دکتۆر نەجمەدین پارێزگاری کەرکووک کە لە چەند ساڵی ڕابردوو خزمەتی ئەم شارەی کردووە کە فۆکسەخەنە سەر یەکێتی نیشتیمانی کوردستان و ناشینێکن لەم گەرمەی هەڵبەتی هەڵبژاردنە. دیارە ئەجەندایەکی سیاسی دروست جێبەجێ دەکەن لە ناخۆکەس بۆینە و تۆ مەدحی یەکێتی بکەن، مەدحی پارێزگار بکەن. ئەوە خەڵکی کوردستان خۆیان ئەم چالاکی و دەستکەوتانە دەبینن کە یەکێتی نیشتیمانی کوردستان بەدیهێناوە بۆ کوردستان، کە یەکێتی نیشتیمانی کوردستان بەدیهێناوە بۆ کەرکووک، کە پارێزگاری کەرکووک لە سەرلیستی یەکێتی نیشتیمانی کوردستان بەدیهێناوە بۆ کەرکووک. خەڵک ئەمانە دەبینن، خەڵک لە چاوەڕوانی ئەوە ناکەن لە میدیاکان یعنی ستایشی و دەستخۆشی بکەن. دیارە لەم کاتەیە کە ئێمە بە بەرچاوی دنیا و یعنی بە بەرچاوی خەڵکەوە دەزانین هێزەکانی تر فۆکسیان خستووە سەر یەکێتی و ئەیانەوێ لەشکۆی یەکێتی بدەن. ئەمە بۆ خۆی بەر لەوەی لەشکۆی یەکێتی بدری لەشکۆی خۆیان دەدری. ئەگەر یەکێتی یان هەر یان ئیداری کەرکووک بە شێوەیەکی گشتی، ئەگەر قسە لەسەر ئەوە بکرێ ئیداری گشتی، ئیداری یەکێتی، ئیداری کەرکووک لەم شارەیە، ئیدارەیەکی سەرکەوتوونیە، ئەمە بێ گومان خەڵک دێ حکومەدا ڕێبوارەکان ئەوانی بەناو کەرکووک ڕەتەبن، ئەوانە حکومەدەن کە ئایا ئیداری کەرکووک فاشلەیە، ئیداری کەرکووک سەرکەوتن. بۆی ئەوانی فۆکسیان خستووەتە سەر یەکێتی، بێگومان ئەوە نەتیجەی ئیفلاسی سیاسی خۆیانە. هیچ جموجۆڵەشیان نیە، هیچ حەرەکەیەکیان نیە. من دەڵنیام ئەوە پێگەی خۆشیان لە کەرکووک بە شێوەیەکی گشتی لەدەست دەدەن، ئەوەی کە هەشیانە لێرە ئیگوازنەوە ئەڕۆنەوە شوێنەکانی خۆیان. ڕۆژنامە نووسان و نووسەرانیش ئاماژە بوو ئەوە دەکەن ئەو هێرشە ناڕەوایانەی چەند لایەنێکی سیاسی و فۆکس خستنە سەر یەکێتی نیشتیمانی کوردستان و ئیدارەی پارێزگای کەرکووک کارێکی ناڕەوا و دوور لە ڕاستییە و ئامانجیان تەنها بۆ کەمکردنەوەی دەنگەکانی لیستی سەوزە. داواکاریش بوون چیدی ئەو لایەنانە فرمێسکی تیمساحی بۆ کەرکووک و کەرکووچەکان نەڕێژن، چونکە هاوڵاتیان گەواهی ئەو ڕاستییە دەدەن کە تەنها یەکێتی نیشتیمانی کوردستان بووە بەردەوام لە خزمەتی دانیشتوانی کەرکووک و دەوروبەریدا بووە بەبێ جیاوازی. شبان محمد کەناڵی ئاسمانی کەرکووک. بەوتەی ژمارەی کادر و بەرپرسی باڵای پارتی دۆخی ناوخۆی ئەو حزبە لە کەرکووک جێگیر نیە و ناڕەزایی لەسەر چەند مەسەلەیەکی تایبەت بە هەڵبژاردن و